1 2 3 4 5 6 7 8 59 21 نرخی ئەم دراوەیە، تەقریبای 2% بەرەو داکشان هاتووە. 9458 کەس لە watchlist ی خۆیان هەیە. ناوی دراوەکە Baby Floki Billionaire ە. Rank ی ئەم دراوە لە ڕوتبەی 2919 cryptocurrency یە کە ئێوە ئەتوانن لەسەر شەبەکەی Binance Smart Chain لەناو Trust Wallet لە سەرڕافی PancakeSwap ئەم دراوەی بکڕن، کە ئەمەش contract address ی ئەم دراوەیە و هەروەها معاملاتی گشتی و معاملاتی ڕۆژانەی ئەم دراوەیە. عەدەدی دراوەکە 1 quadrillion ە. و هەروەکو دێینە خوارەوە، لێرانەش نمودار یاخود چارتی ئەم دراوەتان پێشانەدە کە تاکو ئێستا چەند بەرەو هەڵکشان و داکشان چووە. لێرانەش باچینە سەر بەشی market کە ئێوە ئەتوانن لەسەر سەرڕافی PancakeSwap لەسەر version ی 2 ئەم دراوەی بکڕن لە ناو Trust Wallet. لەگەل من بن، باچینە ناو وێبسایتی ئەم دراوەش کە roadmap یاخود نەخشە ڕێگای ئەم دراوە چییە. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە منی هاتمە هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە. ئێوە ئەتوانن بێ بەرامبەر دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێ ڤیدیۆکان ببینیت. ئەمەش وێبسایتی ئەم دراوەیە هاوڕێن بۆی لێرانە کە هەروەکو گوتم لەسەر شەبەکەی Binance لەناو Trust Wallet لە سەرڕافی PancakeSwap ئەم دراوەی بکڕن و لێرانەش ماڵپەڕە کۆمەلاتیەکانی ئەم دراوەیە کە توانم بچن و تحقیقیان بکەن، تحقیقیان دراوە بکەن کە لە تەلەگرام، تویتێر، ئینستاگرام و هەروە فەیسبوک کە چەند کەس پشتگیری لەم دراوە یەکەم. ئەمەش هەر وەکو هەموو دراوەکانی تر بەڕێزانم، لێرانە 2% کاتێک کە تو hold دەکەی ئەم دراوە، 2% ئەم دراوە پاداشت دەداتێ لە ناو Trust Wallet و هەروەها 3%ش بۆ marketing، کەچی marketing ی ئەم دراوە بەڕێزانم و هەروەها 4% ترش کە بە کۆی گشتی ئەوە بێتە مەرحەلەی token سوزی ئەم دراوە، بۆ ئەوەی نرخی ئەم دراوە بەرەو هەڵکشانێکی گەورە بڕوە. جگە لە 2%ەکە کە هەر کەسێکە hold یەکە دابەشەکرێ لەسەر ئەو کەسانەی کە holder ن. Stake و هەروەها بەڕێزانم ئەم token ە چەندین ڕێگە هەیە کە ئەبێت تێپەڕێنیت بۆ ئەوەی نرخەکەی بەرەو هەڵکشانێکی گەورە بڕوە. Stage ی یەکەم، دووهەم، سێیەم و چوارەم و هەروەها پێنجەم. Baby Floki Billionaire، ئەم دراوە شاوڕیان لە خانوادەی شیبا فلوکی و هەروەها شیبایە کە پێم وایە ئایندەیەکی باشی دەبێ بۆ ئەو کەسانەی کە چەند ساڵێک ئەم دراوای hold ی بکەن. هەروەکو دێنە خوارەوەش دیسانەوە بەڕێزانم ئەوە ماڵپەڕە بەڕێزانم ماڵپەڕە کۆمەڵایەتیەکانی ئەم دراوەن کە توانن بچن و سەیری follower و نەخشە ڕێگای ئەم دراوە لە ناو خودی تویتەر کە گرنگترین شوێنی ڕیکلامە بۆ دراوە ئەلکترۆنیەکان بچن و بەڕسی یاخود تحقیقی ئەم دراوە بکەن. لێرانەش بەڕێزانم لە ناو Trust Wallet کە ئاماژەی پێ کردووە BNB بکڕن، exchange ی بکەن و لە ناو PancakeSwap ئەم دراوەی بکڕن. و هەروەکو دێنە خوارەوە سپۆنسەری ئەم دراوە CoinMarketCap، CoinGecko، BscScan و هەروەها PancakeSwap ە. بەڵێ هاوڕانم، چونکە هاوشێوەی ئەم ڤیدیۆم زۆر دروست کردووە کە token ە ئەو token انن کە. تازە list بووینە و لینکی هەمووان لە ژێر ئەم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئێوە بچن و سەیری ئەم ڤیدیۆانەش بکەن و هەر دراوێک کە ئەقڵ و مەنتقی ئێوە قبولی بکات بکڕن و hold ی بکەن بۆ ئەوەی لە ئایندەیەکی نزیکدا زیاترین قازانج بکەن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوبم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.